Xeyru meta'id dunya خەیرترین و چاکترین و باشترین شتی ئام دنیایە بە نسبەت کەسی موسڵمانەوە المرأة الصالحە ئافرەتێکی چاکە. پێغەمبەری خوا نەیفەرموو علیە الصلوة والسلام المرأة الجمیلە المرأة الغنیە ئافرەتێکی دەوڵەمەند ئافرەتێکی جوان چونکە زۆرێک لە خەڵکی یعنی ئەوەی کە دیندارێکەی بە شێوازێک نییە و ئیلتیزامەکەی بە شێوازێک نییە ئامادەی ئافرەتێک هەڵبژێرێت جوان بێ بەڵام دینی نەبێ نعوذ بالله ئامادەیە ئافرەتێک هەڵبژێرێت دەوڵەمەند بێ جوان بێ بەس دینەکەشی نەبێ ئاسایە لەلایە. لە کاتێک کە پێغەمبەری خوا فەرمووی علیە الصلوة والسلام فاظفر بذات الدین تربت یداک دینەکە هەڵبژێرە ئەو ئافرەتە هەڵبژێرە کە خاوەن دینە دەستت بە بەرەکەتا بچێ. ئافرەتێکت هەڵبژارد کە خاوەن دین بوو خوای گەورە ڕەحمەت و بەرەکەتی خۆی ئەڕژێنتە سەر ئەو ماڵێ. وە بە نسبەت پیاوە دنیا بە نسبەت پیاوە هەمووی قیمەتی ئافرەتێکی چاکی نییە. دنیا بە نسبەت پیاوە هەمووی قیمەتی ئافرەتێکی چاکی نییە.